Dem baş, Konferansa Zanistî ya Êzdiyan li Duhokê berdewam e. Gelek pirsên ku di vê konferanse de têne girtinî desta hene. Ji rewşa nasnemeyî, rewşa cografî, kulturî pirsekî herî giring jî bêguman girêdayî rastiya Êzdiyan niha rewşa koçberan, rewşa penaberên Êzdî ye ku li Herêma Kurdistanê ne pirsekî girîng ku bi Rastiya Êzdiyan ve niha girêdayê ye. Berpirsa Navenda Hevahengiya Krîzan di Wezareta Navxwe ya Herêma Kurdistanê de Birêz Sîrwa Resûl mêvanê min e. Bi xêratê Sîrwa Xan. Zor spas. Sîrwa Xan, ger em rastiya Êzdiyan îro bigirin dest, yanî pirsa koçberan, penaberan pirsekî çend girîng e di zanîna rastiya Êzdiyan de. Belê, zor spas ew katetan baş. Bêguman bi rastî ew pirse pirsekî yekcar girîng e. Yanî ew pirse pirsekî girîng e nek tenya bo Yezîdiyekan wekû Kurd, wekû neteweyî Kurd, wekû ew babetanê ke bi dirêjayî mêjû ême rûberûy bûyînewe. Bedaxewe ême dwayî deh sal li mangî heştî ew sal ke yadî 11 saleyî cînosaydî Yezîdiyekan dekeynewe ئەو بابەتە، ئەو پرسە زیاتر برینەکانی قوڵتر دەبێتەوە کە ئێمە دوای چەندین ساڵ تا ئێستا نەمانتوانیوە وەکو یەزیدیەکان، وەکو کوردانی شنگال بگەڕێنەوە ناوچەکانیان. سەدەما وێ چییە؟ یانی سەدەما سەرەکە کو حەتا نوها مەسەلا کوردی مێ ئێزدی دەڤەرا شنگالێ چ ئاستەنگی لە هەمبەرێ وان تێن دەرخستن کو نکارن ڤەگەرن؟ بەڵێ بێگومان بەداخەوە یەعنی ئێمە دوای 10 ساڵ وا بەرەو 11 ساڵ دەچین هەتاکو ئێستا دەبینین کە ڕێککەوتننامەی شنگال کە یەکێکە لە چارەسەرەکیەکانی بابەتی چارەسەرکردنی گەڕانەوەی یەزیدیەکان و کوردانی شنگال بۆ ناوچەی شنگال بەداخەوە جێبەجێ نەکراوە لەلایەن حکوومەتی ئیتیحادیەوە کە بە بیانووی جیاواز جیاوازە لەگەڵ ئەوەی کە ئەو ڕێککەوتننامە بەڕاستی هیچ بابەتێکی ئەستەمی تێدا نییە کە جێبەجێ نەکرێت تەنیا گەڕانەوەی بارودۆخی ئەمنییە بۆ ئەو ناوچانە دانانی دەسەڵاتی خۆجێیە و گەڕاندنەوەی خزمەتگوزارییەکانە ئەو ناوچانە وێران بوون بەداخەوە هەتاکو ئەوڕۆ هێزە چەکدارە برێز سیروە نایاساییەکان نها مەسەلە رێکەفتنا شنگالێ بن چاڤنێریا نەتەوێ یەکگرتی دە چێ بوو. وڵاتێن زلهێزی جیهانی هەموو پشتگری رێکەفتنی شنگال کرن. خالەکی سەرەکەی چارەسەری پەنابەرێن کۆچبەرێن کو ژ شنگالێ هاتنە یانی عراق bi çi behaneyan ku cî bi cî nakê wan xalan؟ بەڵێ بێگومان زۆر ڕاستە بەداخەوە یەعنی لەگەڵ ئەوەی ئەو ڕێککەوتننامە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ئیتیحادی واژوو کراوە و بەشێک بووە لە کارنامەی کابینەی پێکهاتووی بەڕێز سوودانی سەرۆک وەزیرانی حکوومەتی ئیتیحادی و چەندین لیژنەی باڵا پێکهاتووە بۆ جێبەجێکردنی و بەڕێز ئەو کات بلاسخارت سەرۆکی یۆنامی لە عێراق چاودێری ئەو ڕێککەوتننامەی کردووە، بەڵام تاوەکو ئێستا هیچ هەنگاوێکی کرداری لە جێبەجێکردنی ڕێککەوتننامەکە نەچۆتە پێشەوە. بەداخەوە لەگەڵ ئەوەی کە جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕێزدار کاک مەسرور بارزانی گرنگیەکی تایبەتی پێداوە و چەندین لیژنەی باڵا لە نێوان هەردوولا پێک هاتوون لە وەزارەتی ناوخۆ کە بەرپرسە لەو دۆسیەیە بەڕێز ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان جەنابیان خۆی سەرپەرشتی چەندین کۆبوونەوەی کردووە و چەندین بەڵێن دەدرێت، بەڵام بەداخەوە کە حکوومەتی ئیتیحادی کە دێتە لایەنی جێبەجێکردن و کرداری هەتاکو ئەوڕۆ وەکو پێویست مامەڵەی لەگەڵ ئەو یعنی ڕێککەوتننامە نەکردووە. فشارێکی ناونەتەوی لەسەر حکوومەتی عێراق دوێ دەربارێ دەژی دبە برێز سیروە؟ بێگومان ئێمە لە هەموو هەوڵەکانمان بەردەوام بووین، یعنی خۆت جەنابت دەزانی کە کۆمەڵگەی نێودەوڵەتیش بەو بابەتە مهتەم بووە، لەبەر ئەوەی تاکو ئەوڕۆ دەبینین ئێمە 350 هەزار زیاتر لە 350 هەزار ئاوارەی شنگال لە دهۆک لە هەولێر ماون، لەگەڵ ئەوەی کە هەرێمی کوردستان بێگومان ماڵی ئەوانە، بەڵام ئەوان دەبێت لە کۆتاییدا بگەڕێنەوە سەرزێدی باب و باپیرانیان، لەبەرەوەی دیسان ئەوە ناوچە کوردییەکانن، گۆڕینی دیموگرافییە بەداخەوە کە هەوڵ دەدرێت لە بەردەوامی هەوڵەکان کە ئەو ناوچانە دیسان کۆنترۆڵ بکرێن، دەستگیر بکرێن. لە بابەتێکی کەی گرنگیش جگە لەوەی کە ئەوان کوردانی یەزیدی، کوردانی کەمان لەو ناوچانەن، بێگومان ئەوانە لە بابەتی کەمینەکان لە ئایینیان، لە نەتەوەیان، لە کەلتووریان پێویستە پارێزراو بێ. جێی نیگەرانییە کە بەربەستی جیاجیا، بڕ و بەهانەی جیاجیا تاوەکو ئەوڕۆ دروست دەکرێ، بەڵام ئێمە وەکو حکوومەتی هەرێمی کوردستان بە هیچ شێوەیەک واز لەو بابەتە ناهێنین، چونکە پێویستە خەڵکی ئازیزی شنگال بگەڕێنەوە زێد و باب و باپیرانیان و پێویستە ئەو ناوچانە بۆ ئەوان بگەڕێندرێتەوە و ئێمە لە هەوڵەکانمان بەردەوامین لەگەڵ کۆمەڵگەی نێودەوڵەتی لە ئاستی ناوخۆیی لەگەڵ حکومەتی ئیتیحادی و چەندین لیژنەش لەو دواییە لیژنەی ئەمنی لیژنەی تر بە سەرپەرشتی بەڕێز جەنابی وەزیری ناوخۆ لە هەرێمی کوردستان و لە حکومەتی ئیتیحادیش لایەنە پەیوەندیدارەکان لە گفتوگۆداین و هیوادارین کە حکومەتی ئیتیحادی ئەو دۆسیەیە بە هەند وەرگرێ و چیتر ڕێگە نەدات کە ملیشیا و چەکدارە نایاساییەکان لەو ناوچانە سنووری دەسەڵاتیان فراوان بکەن و بەربەستەکان گەورە و گەورەتر بکەن. برێز سروە رەسوڵ تو بخوا یەک ژ بەشدارێن ڤێ کۆنفەرانسێ، کۆنفەرانسا زانستی بۆ ئێزدیان، کۆنفەرانسێن وسا چاوا دکارن ببن ئالیکار بۆ چارەسەرییا مەسەلا رەوشا کۆچبەرانا ئێزدیان؟ زۆر سوپاس، تەبعەن بێگومان زۆر سوپاسی ڕێزدار جەنابی سەرۆکی حکوومەت دەکەین کە هەوڵەکانی بەردەوام ڕەنگی داوەتەوە بە کردار لە گرنگی بەو دۆسیەیە، گرنگی بە پێکهاتەکان، بە کریستیانەکان، یەزیدیەکان و ئەو پێکەوە ژیانە جوانەی کە لە هەرێمی کوردستان هەیە کە لە ڕێبازی پیرۆزی سەرۆک بارزانیە لە چوارچێوەی کابینە و کارنامە و هەموو بەڕاستی هەموو ئەوانەی کە بیانییەکانیش کۆمەڵگەی نێودەوڵەتی سەرسامن بەو بابەتانە. ئێمە ئەو جۆرە کۆنفرانسانە بە گرنگ دەبینین، بەڵام بە گرنگیشی دەبینین کە کۆمەڵگەی نێودەوڵەتی بەڕاستی بتوانێت لە دەرەنجامی ئەو کۆنفرانسانە هەوڵەکانیان چڕتر بکەنەوە لەگەڵ حکومەتی ئیتیحادی. ئێمە بەداخەوە دەبینین کە یۆنامی لە ماوەیەکی کورتدا ئەرکەکەی لە عێراق کۆتایی پێدێت. بینیمان کە یونیتاد و ئەو لایەنانەی کە چاودێری سێیەمن بۆ دەرخستنی ڕاستیەکان لە عێراق ئەرکەکانیان کۆتایی پێدەهێندرێ، ئەوە بابەتێکی مەترسیدارە. ئایا کێ پەیامەکان وەکو خۆی بەڕاستی بگوازێتەوە؟ بۆیە ئەو بابەتە تەنیا لە ئاستی هەرێمی کوردستان نییە، پێویستە زەختێکی جددی لە حکوومەتی ئیتیحادی بکرێ و هەوڵێکی جددی بۆ گەڕانەوەی یەزیدیەکان و کوردانمان لە تەواوی پێکهاتەکان، ئایا چەند لە کریستیانەکان ناوچەکانی ماددەی 140 و ناوچەکانی تریان جێهێشتووە؟ ئێمە دەبینین کە ژمارەی پێکهاتەکان بە شێوەیەکی بەرچاو لە خوارووی عێراق لە نەینەوا کەمی کردووە، یان کۆچیان کردووە یان هاتوونەتە هەرێمی کوردستان کە هەموو کات ماڵی هەمووان بووە. بەڵام ئەو بابەتە بابەتێکی مەترسیدارە بەڕاستی و پێویستە کۆمەڵگەی نێودەوڵەتی ئەو بابەتانە چارەسەر بکات و زەختێکی جدی لە عێراق بکات کە دەبێت عێراق عێراقی هەمووان بێت تەنها هی چەند لایەنێک نەبێت، پێویستە عێراق عێراق ماڵی هەمووان بێت بۆ ئەوەی ڕێگری بکرێت لە کۆچکردنی ئەوانە، چونکە بێگومان بە هەموومانەوە جوانە. بەلێ گەلەک سپاس بۆ تە دەست برێز خۆش. سیرڤا رەسول بۆ مێوانێ مە بوو. زۆر سپاس بۆ جەنابیشت. بەلێ هەڤپەیڤنا مە لەگەل برێز سیرڤا رەسول بوو برێ بە برا جی سی سی لە وەزارەتا ناوخۆیا هەرێما کوردستان.